وەک ئەنجومی کۆی کۆمەڵی ئیسلامی هەستین بە سازدانی ئیفتار سائیمێک دەعوەتێک بۆ سەرجەم چین و توێژەکان لە شاری کۆیە بە زانایانەوە بە مامۆسایانی قوتابخانەوە بە پیاو ماقولانەوە بە قوتابیانەوە بۆ سەرجەم چین و توێژەکان ئەم دەعوەتە ئیفتار سائیممان ساز کردووە کە دەتوانم بڵێم زیاتر لە 300 کەسمان بانکێش کردووە خوای گەورە پاداشتی ئەو کەسانە بداتەوە کە هاوکاریان کردوین بۆ سازدانی ئەم ئێوارەخوانە خوای گەورە پاداشتی بە خێریان بداتەوە ئینشاءەڵا.